لپێرەوە ئەو ڕووداوە ڕووداواتی مەکانمان لە شانزەی مانگەوە لە کاتژمێر سێوە لێرەن و دوێنێش لە بەیانییەوە تاکو ئێوارە بە هاوکاری تیمی غڵاسی دوکان لە گەڕاندا بووین لەگەڵ کۆمەڵێک بەلەمان و خۆبەخشی و سنوورە بە قولاب بە غەڵاز بە موگناتیس بە هەموو شێوازەکان بەڵام بەداخەوە تاکو ئێستا هیچ سۆراغێک نییە و شوێنی بەلەمەکە کە پێشتریش باسمان کردووە شوێنی غەرقبوونی بەلەمەکە دیار نییە و ئێستا سەرگەرمی ئەوینکە تیمی غەواسی تەختەقیش بێنین بۆی بەردەوام بین لە گەڕان.